شێواندنی ڕاستییەکان کەناڵی کوردستان تی ڤی سەرپەرتی بە مانشێتێک دەنووسێت لە گەڕەکی تەپەی مەلا عەبدوڵا تەقەلەماڵی هاوڵاتیەکی پارتی کرا. ئەم هەواڵە جگەلەوەی کە دوورە لە ڕاستییەوە و شێوێندراوە کە سوکاری خاوەن ماڵەکەش سەر لەبەری هەواڵەکەی ئەو کەناڵە ڕەت دەکەنەوە و دەڵێن بە بنەماڵەی شێتین. ئەوەش دەری دەخات کە هیچ هێزێکی چاوەشەکار ناتوانێت کەرکووک و یەکێتی لە یەکتر جیا بکاتەوە، چونکە ئەوان دوانەیەکی مێژووی لێکدانە بڕاون. کەرکووک لە گەڕەکی تەپەی شاری کەرکووک تەقال لە ماڵی هاوڵاتیەکی پارتی کرا. ئەمە نووسراوی سەر شاشەی کوردستان تی ڤی زمان حاڵی پارتی دیموکراتی کوردستانە. لەگەڵمانا بن با بزانین ئەو ڕستەیە تا چەند ڕاستە و لە زمانی خاوەن ماڵەکەی گەڕەکی تەپە کە ئێستا بریندارە ڕاستی ڕووداوەکە ڕوون بکەینەوە. چوومە دەرەوە بئیمێک مستاو قاوێکی کردووە ئەوش لەبەر کەوە هاتە ماڵێ بەچووە لەوێ لەگەڵ وراژنەکەمە قسەیە کرد چوومە پێشەوە لێی تووتوچیە ماڵەتم لە ئامازایامێک سەر تبڕۆ گەڵات سێ گولەی لە پشتمەوە پێمەوەنامش لەبەر کوڕەکەمدا پێشخۆم و پشتم تێ کرد کات منە هاوشەوت یا کاکە برینداری ئیتر منیان بر بۆ مستەشفا ئاگام لە ئیزنەما. ڕووداوەکەی گەڕەکی تەپە بەهۆی کێشەیەکی کۆمەڵایەتیەوە ڕوویداوە، بەڵام کوردستان تی ڤی بەوتەی شایەت حاڵەکان وەک بڵێ هەنگی لە دار دۆزیبێتەوە ڕووداوەکەی خۆستۆتەوە و بە سیاسی کردووە. برای بریندارەکەش ڕای دەگەیەنێت ئێمە پارتی نین و بە بنەماڵەش یەکێتین. دوای ڕوودانی ئەو کێشەیە کە کێشەیەکی کۆمەڵایەتی بوو تەقیان لە براکەم کرد کەناڵێکی باڵی کوردستان تی ڤی کەناڵێکی پارتی هات بوو ئەم ناوە ئەویز مقابل لەگەڵ خەڵکە گوایە کێشەکە کێشەیەکی سیاسیە، ئەم ماڵەماڵێکی پارتی و تەقەی لێکراوە، بەڵام بەعەکسەوە ئێمە بە بنەماڵەوە یەکێتین، هەموومان یەکێتین و چۆن یەکێتی مەسەر ماڵە پارتی بین و تەقەمان لێ بکرێت. ئەمانە ویستیان کێشەکە بکەن بە کێشەیەکی سیاسی، بەڵام ئەم کێشەیە کێشەیەکی کۆمەڵایەتیە. ئێمە داوای یاساییمان تەجیر کردووە، ئیشەڵا تاوانبارەکە لەم ڕۆژانە ئەگیرێت، ئەیدەین دەست دادگا و شتەکەش گەورەوە ناکەین، بەڵام لایەنێکی سیاسی بەداخەوە ئەڵێم بۆ مەسەلەی هەڵبژاردن ئەویست ئەم مۆزوعە بقۆزێتەوە. شتەکەی گەورەوە کرد گوایە ئەمە ماڵێکی پارتیە و تەقەی لێکراوە. لە هەر شوێنێکی کەرکووک و لە هەر لایەنێکەوە تیرێک بهاوێژێت بەر قەڵغانی یەکێتیەک دەکەوێت. مەکینەی چاوشەکارەکانی تەواوی لایەنەکانیش لە کەرکووکدا بەرامبەر یەکێتی نیشتیمانی کوردستان لە کار دەکەوێت و ڕاستیەکان ئاشکرا دەبن. ڕووداوەکەی گەڕەکی تەپەی شاری کەرکووکیش باشترین نمونەیە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. بە مەبەستی بەسەرکردنەوەی چین و تێوژەکانی سنوورەکە و ڕوونکردنەوەی کارنامە و بەرنامەی لیستی 266 و 77 یەکێتی نیشتیمانی کوردستان بۆ